هاوڕێیانی پێجی فێرکاری بۆ کوردان. لەم بابەتە باسی چۆنێتی ڕێکلامکردنەکەین بە کۆرد، کە وەکو هەمومان نەزانین ماوەیەکی زۆر ڕێکلامکردن بە کۆرد ڕایگیراوە. بەڵام ئێستا بە شێوازێکی نوێ ئەتوانین ڕێکلام بکەین بە کۆرد لەگەڵم بناوەڕێیان. ئەو کۆبیین ڕکلاامەکەمان بە سەرکەوتی کرد. وەکۆ ڕکلاامەکەتان بۆ خەمە یوتیوبە لە خوار یوتیوبە لەم شوێنە دایانم هەچ کەس پێویستی بۆ کۆتی ڕکلاامە بوو ئەتوانێت لێرە سوودی لێوە وەرگێت. لایکی پێجی فێرکاری بۆ کوردان کەن، ئاگادار بن لە هەموو زانیاری نوێکانمان. بە هیوای سوودێکی باش هاوڕێیان، خواتان لەگەڵ.